خوای گەورەو میهرەبان سڵاوی خواتان لێ بێ قوتابیانی خۆشەویست ئەوکاتەتان باش من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلیڤەری ناحکومی پسپۆری زیندەزانی پۆلی 12. قوتابیانی خۆشەویست لە وانەی ڕابردوو باسمان لە هەستە ئەندامەکان کرد لە کەرتی سێ، ئەوڕۆش ان شاء اللە باس لە دەرمانەکان دەکەین لە کەرتی چار لە بەندی چوار، واتە کەرتی چار لە بەندی چار. بەڵێ باس لە دەرمانەکان و وهەروەها دەمارە کۆئەندام دەکەین. ئێمە هەموومان دەزانین دەرمان کاریگەری هەیە لەسەر دەمارە کۆئەندام. زۆر جار ئێمە دەبینین دەرمانێک دەخۆین بە غەڵەت پێچەوانەی ڕێنمایەکانی پزیشکی وەردەگرین، دەبینین ئەو دەرمانە کاریگەری هەیە لەسەر دەروونمان، لەوانەیە زیانی زۆری هەبێت لەو حاڵەتەدا. کەواتە ئێستا باس لەو دەرمان دەکەین یان ئەو دەرمانانەی کە باس دەکەن ڕێگە پێنەدراون لە ڕووی یاسایە. کەواتە دەرمانەکان بە شێوەیەکی سروشتی دوانن، یەکیان بەپێی یاسا ڕێگە پێدراوە کە لە مەجالی طبی بەکاردێ وەکو چارەسەر دروست دەکرێن، و یەکیشیان ڕێگە پێنەدراوە کە ئەمانە زیانیان بۆ مرۆڤەکانەوە هەیە. کەواتە لە سەرەتادا باس لە دەرمانەکان دەکەین، drugs، دوانن، دەرێ ئەو مادانەن کە دەبنە هۆی گۆڕان لە فرمانی کۆئەندامی یاخود دەتوانین بڵێم دەرێ ئەو مادانەن کە دەبنە هۆی گۆڕان لە باری لەشی یان دەروونی کەسەکە. کاتێک کە دەرمانەکە وەردەگرین لە لایەنی دەروونی مرۆڤەکە زیانی پێدەگات و هەروەها لە لایەنی جەستەییش زیانی پێدەگات. کەواتە ئەو مادانەن کە دەبنە هۆی گۆڕان لە باری لەشی یان دەروونی کەسێک. دەرێ زۆر جۆر لە دەرمانەکان هەن. کەواتە دەرمانەکان دەتوانین پۆلین کەین بۆ دوو جۆر دەرمان. هەروەکو باسمان کرد هەندێک لە دەرمانەکان بە پێی یاسا ڕێگە پێدراوە کە زۆر بەکاردێت لە بواری پزیشکیدا و هەندێکیان ڕێگە پێنەدراوە واتە بەکارهێنانیان قەدەغەیە چونکە ئەمانە زیانی بۆ مرۆڤ هەیە. کەواتە دوانن، یەکیان ڕێگە پێدراو یەکیان ڕێگە پێنەدراو. بەڵێ دێنە سەر دەرمانی کاریگەری دەروونی. دەرمانی کاریگەری دەروونی چیە؟ دەرێ ئەو ئاوێتە کیمیاییە سروشتیانەن، طبیعیە سروشتیە، یان دەستکردانەن. بە شێوەیەکی گشتی دەرمانەکان دەتوانین بلێین دابەش بکەین بۆ دوو بەش، یەکیان ئاوێتەیەکی کیمیایی سروشتیە کە لە ڕووەکانەوە دەستمان دەکەوێت، یەکیان ئەوەیە کە مرۆڤ بەخۆی دروستی دەکات، دکتۆرەکانی سەیدەڵانی دروستی دەکەن، دەرمانە بۆ چارەسەری نەخۆشیەکان بەکاری دێنن. کەواتە دەرمانی کاریگەری دەروونی دەرێ ئەو ئاوێتە کیمیایە سروشتیانەن یان ئەو دەرمانانەن کە مرۆڤ خۆی دروستی دەکات، دەستکردانە دروستی دەکەن، هەردووشیان کاریگەریان دەتوانن گۆڕان لە فرمانی ناوەندە کۆئەندامی دەمار بکەن، هەردووشیان کاریگەریان لەسەر دەمارە کۆئەندامدا هەیە. هەروەکو کۆکاین، کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە لە داهاتوو باسی دەکەین، چاڵاکی کۆئەندامی دەمار چ دەکات؟ بەرز دەکاتەوە، کەواتە ورژێنەرە، وریاکەرەوەیە. دەرمانێکە سەرچاوەکەی ڕووەکی کۆکایە، لە ڕووەکی کۆکا بەرهەم دێت. بەڵێ ئەمە دەربارەی دەرمانەکان. کەواتە دەرمانی کاریگەری دەروونی بە شێوەیەکی گشتی کار دەکاتە سەر دەمارە کۆئەندام، ئەوجا یان چاڵاکی دەکات یان هێوری دەکاتەوە. کەواتە لێرانە لە پەرتووکی پۆلی 12 ئەم دوانە دەخەین، دەرمانی وریاکەرەوە لەگەڵ دەرمانی وەستێنەر. کەواتە دوانمان هەیە، وەستێنەر لەگەڵ وریاکەرەوە. جۆری تکەشمان هەیە، بەڵام ئەو دوانە پەیوەستە بە پۆلی دوانزە. باس لە ئاڵۆدەبوون و خووپێگرتن و بەرگەگرتن دەکەین. زۆر جار هەیە ئەو دەرمانانەی کە ئێمە وەریدەگرین، دەرێ زێدەڕۆیی لە بەکارهێنانی دەرمانی کاریگەر چ کاریگەری لەسەر دەمارە کۆئەندام هەیە؟ گوتمان کاریگەری هەیە. هەر دەرمانێک زیاد لە حەدی خۆی بەکاری بێنن زیانی هەیە بۆ مرۆڤ. کەواتە زێدەڕۆیی لە بەکارهێنانی دەرمانی کاریگەری دەروونی، فرمانی ئاسایی دەمارە خانە و گەیەنکەی دەمارەکان دەگۆڕێت. چونکە ئەو دەرمانە کار دەکاتە سەر چ؟ گواستنەوەی ڕاگەیانەکان لە نێوان دەمارە خانەیەک و هەروەها دەمارە خانەیەکی تر. کەواتە بە شێوەیەکی گشتی کار دەکاتە سەر دەمارە خانە و هەروەها گەیەنکەی دەماری، واتە دەمارە خانەی پێش گەیەنکە و هەروەها دەمارە خانەی دوای گەیەنکەش ئەمانە گۆڕانکاریان بەسەردا دێت. دەرێ زۆر جار ئەم زێدەڕۆییە دەبێتە هۆی باری پشتبەستن، ئێستا باس لە باری پشتبەستنیش دەکەین. ئەم پشتبەستنەش زۆر جار دەبێتە هۆی ئاڵۆدەبوون، کەواتە مرۆڤ ئاڵۆدە دەبێت لەسەر دەرمانەکە، کە ئاڵۆدە بوو ناتوانێت دەستبەرداری ئەم مادەیە بێت، بەبێ ئەم مادەیە ناتوانێت بژیت، کاتێک کە دەرمانەکەی وەرگرت ئینجا چێژێک لەم دەرمانە وەرەگرێت ئینجا بە کارەکانی خۆی هەڵدەستێت. ئێستا باس لە قۆناغەکانی مادە هۆشبەرەکان دەکەین بە ڕیز، یەعنی بە زنجیرە واتە بە تەسەلسول، یەکەم جار چۆن دەست پێ دەکات تاکو کۆتایەکەی بە چی دێت. ئەمانە ڕیزبەندیە قوتابیانی بەڕێز، ڕیزبەندەکەی دەبی بەم شێوەیە بێت، یەکەمیان پشتبەستنمان هەیە، دووەمیان ئاڵۆدەبوونمان هەیە کە باس دەکەین، سێیەمیان بەرگەگرتنمان هەیە کە بەرەو زۆر زۆر خەتر و ترسناک دەچێت، دوایە ژەمی کوژەرمان هەیە، ژەمی کارامان هەیە و ئینجا کۆتایی دێ بە ژەمی کوژەر، ئەمەش بە مردن کۆتایی دێت. کەواتە پێنج هەنگاومان هەیە و بەو پێنج هەنگاوە تێپەڕ دەبێت. هەنگاوی یەکەم پشتبەستنمان هەیە، ئێمە گوتمان زۆر جار زێدەڕۆیی لە بەکارهێنانی دەرمانی کاریگەری دەروونی دەبێتە هۆی پشتبەستن. پشتبەستن، Dependence، کەواتە پشتی پێ دەبەستێت. پشتبەستن چییە؟ بارێکە کە مرۆڤ پەنا دەباتە بەر دەرمانێک. قوتابیانی خۆشەویست، ئەم وشەیە زۆر جار هەیە لە تاقیکردنەوەکاندا دێتەوە، تەڵەبە زۆر لێی غەڵەت دەکا، یانی نازانی ئایا پشتبەستنە یاخو ئایا پشتبەستنە یان ئاڵۆدەبوونە؟ هەر کاتێک لە پرسیاردا وتی بارێکە کە مرۆڤ پەنا دەباتە بەر بەکارهێنانی دەرمانێک، پەنا دەباتن بۆ بەکارهێنانی دەرمانێک، ئەوجا ئەو دەرمانە لەشی بێت یان دەروونی بێت، لایەنی لەشی چاک بکات یان دەروونی چاک بکاتن بۆ ئەوەی بە کارەکانی خۆی هەڵبستێت. ئەم زاراوانەت 20 یەکسەر پشتبەستن بە وەڵامی ڕاست دادەنرێت. کەواتە پشتبەستن بارێکە کە مرۆڤ پەنا دەباتە بەر دەرمانێک، ئەو دەرمانە لەشی بێت یان دەروونی بێت، پەنای دەباتە بەر یانی بەکاری دێنێت بۆ ئەوەی بە کارەکانی خۆی هەڵبستێت، بە کارەکانی ڕۆژانەی خۆی هەڵبستێت، چێژێک لەم دەرمانە وەرگێت بۆی بتوانێت کارەکانی خۆی ئەنجام بدات. ئەمەش زۆر جار لە ئەنجامی زێدەڕۆیی واتە زیاد بەکارهێنان ئەم دەرمانانە دەبێتە هۆی چ؟ ئاڵۆدەبوون. کەواتە پشتبەستنمان زانی. دێینە سەر بەشی دووەم، ئەگەر مرۆڤ بەردەوام بوو لە بەکارهێنانی ئەم دەرمانانە، زۆر زیادەڕۆیی تێدا کرد، دەبێتە هۆی ئاڵۆدەبوون، واتە ئاڵۆدە دەبێت لە لەسەر ئەم دەرمانەیە، ئەم دەرمانانەش زۆر بە خێرایی زۆر جارێ تووشی ئاڵۆدەبوونمان دەکات. کەواتە هەنگاوی دووەممان چییە؟ ئاڵۆدەبوون. ئاڵۆدەبوون چییە؟ دەرێ بارێکە کە مرۆڤ ناتوانێت دەستبەرداری، قوتابیانی خۆشەویست ئەم وشەیە زۆر زۆر گرنگە ئاگادار بن، ناتوانێت دەستبەرداری بەکارهێنانی بێت، بەکارهێنانی ئەو دەرمانانە بێت کە بەکاریان دێنێت. هەر کاتێک لە پرسیار دەهاتەوە بارێکە کە مرۆڤ تیایدا ناتوانێت دەستبەرداری بەکارهێنانی ئەو دەرمانانە بێت کە بەکاریان دێنێت، لەو حاڵەتەدا ئەمە ئاڵۆدەبوونە. بەڵێ. لە دوای ئاڵۆدەبوون دێ بارێکی تری ترسناکترمان هەیە، پێی دەرێن چ؟ پێی دەرێن بەرگەگرتن. پێش ئەوەی باس لە بەرگەگرتن بکەین، دەرێ زۆر جار دووبارەکردنەوەی بەکارهێنانەکانی دەرمان لە مرۆڤی ئاڵۆدەبوو ئاڵۆدەبوو توانای بەرگەگرتنی کاریگەری ئەم دەرمانەی لەسەر دەردەکەوێت. یەعنی ئەوەندە دەرمانەکە زۆر بەکاردێنێت، یەعنی زۆر جار دەبینین کاریگەری تێناکات، پێویستی بە بڕی زیاتر هەیە. یەعنی بۆ نمونە گەر 2-3 گرام بی لەوانەیە دوو قاتی بکات و بکاتە 6 گرام. کەواتە لەو حاڵەتەدا کە زیاد دەبێت بارەکە قوڕستر دەبێت، دەبێتە هۆی چ؟ دەبێتە هۆی بەرگەگرتن. کەواتە بەرگەگرتن چییە؟ سیفەتێکی ئاڵۆدەبوونە. بەرگەگرتن سیفەتێکی ئاڵۆدەبوونە کە کەسی ئاڵۆدەبوو سیفەتێکی ئاڵۆدەبوونە لەسەر دەرمانێک کە کەسی ئاڵۆدەبوو واتە پێویستی بە بەکارهێنانی بڕێکی زیاتر و زیاتر هەیە. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. هەر کاتێک باسی لەوەی کرد کە کەسی ئاڵۆدەبوو پێویستی بە بڕێکی زیاتر و زیاتر لەو دەرمانە هەیە، لەو حاڵەتەدا ئەمە بەرگەگرتنە کە بارەکەی قورسترە لە ئاڵۆدەبوون. کەواتە بەرگەگرتن سیفەتێکی ئاڵۆدەبوونە کە کەسی ئاڵۆدەبوو پێویستی بە بڕێکی زیاتر و زیاتر لەو دەرمانە هەیە کە بەکاری دێنێت بۆ گەیشتن بە هەستی ویستراو، کەواتە بۆ ئەوەی چێژی خۆی لێ وەرگرێت لەو حاڵەتەدا هەیە، بەڵام لە داهاتوودا ئەمە زیانی بۆ دەبێت. ئەم دەرمانە دەبێت بۆ گەیشتن بە هەستی ویستراو واتە چێژی خۆی لێ وەربگرێت. پاشان بەرگەگرتنیش چ دێ؟ ژەمی کارا دێت. کەواتە ژەمی کاراش نزیکە لە بەرگەگرتن. لۆ؟ چونکە بەرگەگرتن بەکارهێنانی بڕێکی زیاتر و زیاتر لە دەرمان. ئەم زیاتر و زیاترە واتە ژەمی کارایە. خۆی ژەمی کارا پێدانی ژەمی زیاترە لە مادەکەی. کەواتە ژەمی کارا چییە؟ دەرێ ئەو بڕە دەرمانەیە کە کەسی ئاڵۆدەبوو کە هەستی ویستراو دابین دەکات، کە کەسی ئاڵۆدەبوو وەریدەگرێت. ها چ نووسرایە؟ هەستی ویستراو دابین دەکات. کەواتە ژەمی کاراش دەتوانم بێم هەر تەواوکەری بەرگەگرتنە بەڵام بارەکەی زیاتر کوشندە دەبێت. باش زۆر جار کە ژەمی کارامان وەرگرت مرۆڤەکە نزیک دەبێتەوە لە چێ؟ لە ژەمی کوژەر. بۆ؟ چونکە لە کاتی زۆر وەرگرتنی دەرمانەکان زیاترمان لە حەدی خۆی زیاتر دایە، ئیتر ئەم دەرمانانە هەمووی سلبیاتی دەبێت، واتە دەتوانین بێن کاریگەری زیانی دەبێت لەسەر مرۆڤەکە، مرۆڤەکە زیاتر لە چ نزیکتەوە؟ لە مردن نزیکێتەوە، پێی دەرێن ژەمی کوژەر. کەواتە زۆر بەکارهێنان دەبێتە ژەمی کوژەر. ژەمی کارا چییە؟ دەرێ ئەو بڕە دەرمانەیە کە دەبێتە هۆی کوشتنی بەکارهێنەرەکەی. کەواتە زۆر زۆر زیاتر لە حەدی خۆی دەرمانەکەی بەکارهێنا دەبێتە هۆی کوشتنی ئەم مرۆڤە. کەواتە هەموو ئەندامەکانی لە کار دەکەوێت. ئەمەش پێی دەرێن چ؟ پێی دەرێن ژەمی کوژەر. بەڵێ ئەم پێنج قۆناغە زۆر زۆر گرنگە، بە ڕیزبەندی دەبی قوتابیان ئەمە بیزانن. یەکەمیان پشتبەستنە، دووەمیان ئاڵۆدەبوونە، دوایێ بەرگەگرتنە، ئینجا ژەمی کارایە، دوایێ ژەمی کوژەرە کە بە مردن کۆتایی دێت. ئەمە دەربارەی قۆناغەکانی مادە هۆشبەرەکانە کە بە ڕیز ئەمانەی خوارەوەم بە ڕیزبەندی بوو. بەڵێ دێنە سەر دەرێ چ کاتێک کەسی ئاڵۆدەبوو لە ژەمی کوژەر نزیک دەبێتەوە؟ لە کاتی بەکارهێنانی دەرمانەکان زیاتر. کەواتە ئەو کاتەی بەرگەگرتن زیاد دەکات، واتە زیاتر دەرمانەکان بەکاردێنن، ژەمی کاراش زیاد دەکات. کەواتە ئەم دووانە پەیوەندیان بەیەکەوە هەیە. هەر کاتێک بەرگەگرتن زیاد بکات، بەرگەگرتنمان بەکارهێنانی ژەمی زیاترە لە دەرمانەکان بۆ گەیشتن بە هەستی ویستراو. لەو حاڵەتەدا ژەمی کاراش زیاد دەکات. کە ژەمی کارا زیادی کرد، مرۆڤەکە لە ژەمی کوژەر نزیک دەبێتەوە و کۆتایی بە مردن دێن. چ کاتێک ئاڵۆدبووان بە باری دابڕان دەڕۆن؟ ئێستا دێنە سەر بارێشکە. بارێکمان هەیە پێی دەرێن باری دابڕان. باری دابڕان چیە قوتابیانی خۆشەویست؟ باری دابڕان. باری دابڕان واتە دابڕانی ئاڵۆدەبووەکە لە دەرمان، واتە نەبوونی دەرمان، نەبوونی دەرمان وەکو چارەسەرێک بۆ مرۆڤی ئاڵۆدەبوو بەکاردێت. دابڕان چیە؟ دەرێ ئەو کات دابڕان وەڵامدانەوەیەکی دەروونی و لەشیە بۆ دەرمانەکە. بۆ باسی دەروونی و لەشی دەکەین قوتابیان؟ چونکە ئەو دەرمانە کار لە لایەنی دەروونی مرۆڤەکە دەکات و هەروەها کار لە جەستەیی دەکات، لەشی، جەستەیی. لۆیە کە ئەمە دەرمانەکەی لێ قەتع دەکەین، دابڕان وەڵامدانەوەیەکی دەبێت ئەم ئاڵۆدبووە، واتە ڕەد فعلێکی دەبێت، کاردانەوەیەکی دەبێت. بۆیە پێی دەڵێت وەڵامدانەوەیەکی دەروونی و لەشییە، واتە جەستەیە بۆ نەبوونی دەرمان، کەواتە کەلیمەی چ؟ نەبوونی دەرمان لە ئاڵۆدبووان، واتە وازهێنان لە دەرمانەکە، ئەمە دابڕانە. ئەمە باسی دابڕان. باسێکمان هەیە پێی دەڵێن توندی پشتبەستن، یانی توندی پشتبەستن کەی دەردەکەوێت؟ دەلێت توندی پشتبەستن لە ئاڵۆدبووان دەردەکەوێت ئەو کاتەی کە لە ئاڵۆدبوون چاک بوونەتەوە. دوای ئەوەی باری دابڕانەکەیان لەسەر دەرمانەکە پێ ڕادەگەیەنرێت، ئەمەش وەکو تێبینیەک دەتوانین بیزانین. ئەو کاتە دەردەکەوێت، توندی پشتبەستن ئەو کاتە دەردەکەوێت کە لە ئاڵۆدەبوون، واتە مرۆڤی ئاڵۆدەبوو لە ئاڵۆدەبوون چاک بوونەتەوە، دوای ئەوەی باری دابڕان لەسەر دەرمانەکە پێ ڕادەگەیەنرێت، لە کاتی وەستاندنیان لە کاتی وەرگرتنی ئەو دەرمانانەی کە بووەتە هۆی ئاڵۆدەبوون. بەڵێ قوتابیان، هەر کاتێک مرۆڤ کە واز لە دەرمانەکان دێنێت، بە شێوەیەکی گشتی هەندێک نیشانە لەسەری دەردەکەوێت. کەواتە گرنگترین نیشانەکانی دابڕان چین؟ ئەمە زۆر زۆر گرنگە لەو بابەتەدا قوتابیان. گوتمان دابڕان چییە؟ دابڕان وەڵامدانەوەیەکی دەروونی و لەشیە بۆ نەبوونی دەرمان. نیشانەکانی چین؟ یەک لە نیشانەکانی چیە؟ مرۆڤەکە چی لێدێت لەو حاڵەتەدا؟ تووشی ڕشانەوە دەبێت، وەروە سەرێشە، وەروە خەوزڕان واتە خەوی لێ ناکەوێت و چوارەمیان گرانی هەناسەدان، زۆر جارێ هەناسەشی ئاسایی نابێت و پێنجەمیان زۆر جارێ تووشی خەمۆکی دەبێت، تێکچوونی بوری هۆش و هەروەها تووشی نۆرە دەماریش لەو حاڵەتانە عەسەبی و ئەو حاڵەتانەی بەسەردا دێت. ئەمە نیشانەکانە زۆر زۆر گرنگە و لە پرسیاری وزاریش جارێک هاتۆتەوە. نیشانەکانی دابڕان بەراورد دەکەین ئایا دوو مرۆڤمان هەیە ئایا نیشانەکانی دابڕان لە هەموو مرۆڤەکان وەکو یەکە؟ لە وەڵام دەڵێن نەخێر. نیشانەکانی دابڕان دەگۆڕێت بەپێی دوو شت قوتابیانی خۆشەویست. یەکەمیان بەپێی جۆری واتە quality مادە بەکارهێنەرەکە، چونکە مادە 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 هۆشبەرەکان جۆریان زۆرە، بەپێی quality یان چەند quality بەرزتر بێت لەوانەیە کاریگەری زیانی هەبێت لە نیشانەکان، کەواتە نیشانەکانی دابڕان دەگۆڕێت بەپێی جۆری مادە بەکارهێنەرەکە و هەروەها ماوەی مادە بەکارهێنەرەکە، بۆ نمونە مرۆڤێک چەند ساڵە ئەم مادەی دەکێشێت کاتێک کە باری دابڕانی تێدا ڕوودات لەوانەیە نیشانەکانی تێدا قوڕستر بێت بە بەراورد بە کەسێک کە لەوانەیە چەند مانگێک مادەکە بەکارهێنابێت. کەواتە نیشانەکانی دابڕان دەگۆڕێت بەپێی دوو شت، یەکەمیان جۆری دەرمانی زێدە بەکارهاتوو و هەروەها درێژی ماوەی بەکارهێنانەکە. پرسیارێکی ترمان دەرێ بۆچی زۆر جار چارەسەری ئاڵۆزبووان دەبێت لە ژێر ڕێنمایی پزیشکی بی لە نەخۆشخانەکان بکرێت؟ بۆ؟ چونکە باری دەرمان، باری دابڕان لە دەرمان، واتە دەرمانەکانی ئازارلابەر یاخۆ بە بڵێین ئەوانی تر، کاریگەری مەترسیداری لەسەر مرۆڤەکە دەبێت، کەواتە دەبێ لەژێر چاودێری ڕێنمایی پزیشکدا بێت، نابێ ئێمە هەر ڕاستەخۆ لێی قەتع کەین چونکە ئەمە زیانی بەیە ئەگەری مردنی زیاترە، کەواتە بۆیە لەژێر لە نەخۆشخانەکان لەژێر چاودێری پزیشکی تایبەتدا دەبێت، چونکە باری دابڕان لەسەر دەرمانەکان بۆ نمونە کحولە یاخۆ ئازارلابەرەکان هەرەشە لە ژیانی ئاڵۆدەبووان دەکەن. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی دەرمانەکان بوو و هەروەها نیشانەکانیشمان باس کرد و هەروەها ڕیزبەندیەکانیشمان باس کرد. دێینە سەر بابەتێکی ترمان هەیە ئەویش ئەمە کاریگەریەکەیە کاریگەری دەرمانەکانە با بڵێین وێنەیەکمان هەیە دەربارەی کاریگەری کۆکاین ئێستا باس لە کۆکاین دەکەین لەسەر گەیەنکەی دەماری یاخو لەسەر دەماغ. دێنە سەر جۆرەکانی جۆرەکانی دەروونە کاریگەرە دەرمانەکان بە شێوەیەکی گشتی لە پەرتوکی پۆلی 12 قوتابیانی خۆشەویست ئەمە شەش جۆرە دەرمانمان هەیە لەو شەشەی کە لە جەدوەلەکەی خشتەکەیدا ئێستا تەماشای دەکەین بەڵام دووانی زیاتر پەیوەستە بە پۆلی شەش ئەوانی تر پەیوەست نییە زیاتر بەس بیزانین کە دەرمانەکان چنە ئەگەنا ئەم دووانە زیاتر پەیوەستە یەکەمیان دەرمانی وەستێنەرەکان کە نمونەکانمان چییە وەستێنەرەکان واتە کحول و هەروەها واتە هێمنکەرەوەکان کحولمان هەیە، هێمنکەرەوەکانمان هەیە، مهدئە، و هەروەها ئازارلابەرەکان کە ئازار لەسەر نابات. و دەرمانی وریاکەرەوەکەش کۆکاینمان هەیە و نیکۆتینمان هەیە و ئەمفیتامین. ئەم شەش نمونەیە زۆر زۆر گرنگە قوتابیان بیزانی. سێ لە دەرمانی وەستێنەر، سێ لە دەرمانی وریاکەرەوەکان گرنگن چونکە زۆر جار لە پرسیاری وزاری دێتەوە دەرێ کام لەمانەی خوارەوە دەرمانێکی وەستێنەرە یاخو کامەیان دەرمانێکی وریاکەرەوەیە هەروەکو لە خشتەکەش ئاماژەی پێوە کراوە. باس لە گۆڕانەکانی دەماری دەکەین، کەواتە کە باس لە دەرمانی وەستێنەر و دەرمانی وریاکەرەوە دەکەین، هەریەکەیان نموونەی تایبەتی خۆی باسیان دەکەین. لە دەرمانە وریاکەرەوەکان باس لە کۆکاین و نیکۆتین دەکەین، لە دەرمانەکانی وەستێنەریش تەنها کحولمان هەیە باسی لێوە دەکەین. لە سەرەتا باس لە کۆکاین دەکەین. کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە. کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە. بە پلەیەکی بەرز دەبێتە هۆی ئاڵۆدەبوون، کەواتە زۆر زۆر بە خێرایی لە خوێندا بڵاو دەبێتەوە، مرۆڤەکە دەبێتە هۆی ئاڵۆدەبوون، تام و چێژێکی خۆی لێ وەردەگرێت، بەڵام دەرمانێکی ورژێنەرە، واتە وریاکەرەوەیە، وریاکەرەوە، منبهە، واتە مرۆڤ بە ئاگا دێنێتەوە. کەواتە کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە، بە پلەیەکی بەرز دەبێتە ئاڵۆدەبووی. ئەمە مانای چییە قوتابیانی خۆشەویست؟ بە پلەیەکی بەرز دەبێتەوە ئاڵۆدەبوون، واتە زۆر بە خێرایی مرۆڤەکە ئاڵۆدە دەبیت، زۆر بە خێرایی ئاڵۆدە دەبیتن. واتە دەرمانێک کە چالاکی کۆئەندامی دەمار زیاد دەکات. وا دەکات کۆئەندامی دەمار زیاتر active بێت، چالاکتر بێت لە هەستکردن بە خروشان کە کۆکاین خۆرەکان بەدوایدا دەگەڕێن. بەمەش لە کارتێکردنی دەرمانەکەدا پەیدا دەبێت لەسەر دەمارەخانەکانی دەماغ. کەواتە بە شێوەیەکی گشتی کۆکاین دەرمانێکی وریاکەرەوەیە، زۆر بە خێرایی دەبێتەوە ئاڵۆزبوون، چالاکی کۆئەندامی دەمار زیاد دەکات. ئەم سێ خاڵە زۆر زۆر گرینگە. لە چ دەردەنێرێت؟ لە ڕووەکی کۆکا دەردەنێرێت کە ڕووەکێکی سروشتییە، دەچێنرێت لەوی بەرهەم دەهێنرێت. کاریگەریی ئاڵۆزبوونی کۆکاین لەسەر دەماغ چییە؟ چوار هەنگاومان هەیە قوتابیان. لە وێنەکەدا ئەمە هەنگاوەکانە. ئێستا دەچینە سەر وێنەکە، لەسەر وێنەکە ڕوونی دەکەینەوە. هەر چوار هەنگاو لە وێنەکە باسی لێوە دەکەین. ئەم وێنەیە زۆر زۆر گرنگە، زۆر جار پرسیاری وزاریشی لێ هاتۆتەوە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە وێنەی یەکەم، وێنەیەکی گەیەنکەی دەماریە، با بڵێین لە دەمارەخانەکان لە دەماغدایە، بزانین کاریگەری کۆکاین چییە لەسەر گەیەنکەی دەماری لە دەماغدا. هەر وەکو بە خۆمان دەزانین کە باس لە گەیەنکەی دەماری دەکەین، پێکهاتیە لە دەمارەخانەی پێش گەیەنکە و هەروەها دەمارەخانەی دوای گەیەنکە. دەمارەخانەی پێش گەیەنکەمان هەیە لەگەل دەمارەخانەی چ؟ دوای گەیەنکە. بەڵێ قوتابیان. ئەمە وێنەیەکە ئەگەر بێت و سەیری کەین ئەمە دەمارەخانەی پێش گەیەنکەیە. تەماشا قوتابیان خۆشەویست ئەمە دەمارەخانەی پێش گەیەنکەیە و وێنەکەی زۆر بە وازحی دیارە دەمارەخانەی پێش گەیەنکەیە. ئەمەش دەمارەخانەی دوای گەیەنکەیە. ئەمەش دەمارەخانەی دوای گەیەنکەیە بەو شێوەیە. ئەمە لە باری ئاساییە. وێنەی یەکەم لە باری ئاسایە چ دەرێ؟ دەرێ دەمارە گەیەنکەی ئاسایی، دەمارە گەیەنکەی ئاسایی دووبارە مژینەوەی دۆمامین بەهۆی خانەکانی پێش گەیەنکەوە. ئەمە گوتمان دەمارە گوێزەرەکان کە دەردەدرێن لەلایەن خانەی پێش گەیەنکە بۆ گەیەنکەی دەماری، دوای ماوەیەکی کەم لە دەردانیان ئەم دەمارە گوێزەرانە دەبی بمژرێنەوە. بۆ؟ چونکە نابێ ئەرکی کار بەردەوام بێت لە نێوان خانەی پێش گەیەنکە و خانەی دوای گەیەنکە. ئەو دەمارە گوێزەرەوانە دووبارە دەمژرێنەوە لەلایەن خانەی پێش گەیەنکە. لە خانەی پێش گەیەنکە تەمەشا قوتابیانی خۆشەویست لێرە گردێکمان هەیە ئەو گردەی کە بە سەوزی وێنە کێشراوە ئەمە پێی دەرێن وەرگری دووبارە پێی دەڵێن چ؟ وەرگری دووبارە. کەواتە ئەو گردەی کە لێرە هەیە ئەمە وەرگری دووبارەیە. فرمانی ئەو وەرگرە دووبارە چییە؟ ئەو دەمارە گوێزەرەوانە کە بە سووری ئاماژە پێکراوە یەکسەر لە ڕێگەی لە ڕێگەی وەرگری دووبارە ئەو دەمارە گوێزەرەوانە دووبارە دەمژرێنەوە لەلایەن خانەی پێش گەیەنکەوە. ئەمە لە باری ئاسایی. بەڵام کاریگەری کۆکاین چییە؟ کەواتە خاڵی یەکەم ئێستا باس لە کاریگەری کۆکاین دەکەین لەسەر خانەی پێشگەیەنکە. کاتێک کە مرۆڤەکە کۆکاین وەردەگرێت گردەکانی کۆکاین، بەڵێ قوتابیان گردەکانی کۆکاین لێرە ئاماژەی پێوەکراوە، ئەمانە گردەکانی چنە؟ ئەم شینانەی کە دەیبین ئێستاکە ئەمانە گردەکانی کۆکاینن، ئەمانە ئەمانە هەمووی گردەکانی کۆکاینە. ئەم گردانەی کۆکاین دێن بە چ وەدەبەسێت؟ ئەمە گردێکی کۆکاینە ئەگەر ملاحەزە کەینێ ئەم گردە کۆکاینە دێ بەو کەسکە دەبەسترێتەوە، واتە بە وەرگری دووبارە دەبەسترێتەوە، ناهێلێت وەرگری دووبارە دووبارە مژینەوەی دەمارە گوێزەرەکان ڕووبدا. کەواتە بەم شێوەیە دەمارە گوێزەرەکان ئەگەر ملاحەزە کەینێ بەراورد کەینێ لێرە دەمارە گوێزەرەکان دووبارە مژرانەوە لەلایەن خانەی پێشگەیەکەوە، بەڵام لێرانە بە بوونی کۆکاین خانەی پێشگەیەنکە ناتوانێت دەمارە گوێزەرەکان دووبارە بیمژێتەوە. کەواتە بەمەش ڕێژەی دەمارە گوێزەرەکان لە ناو گەیەنکەی قلیشدا زیاد دەبێت. کە زیاد بوو کاریگەری لەسەر دەمارەخانەی پاش گەیەنکە دەبێت. دووبارە دەکەینەوە قوتابیانی خۆشەویست. کاریگەری کۆکاین لەسەر خانەی پێش گەیەنکە چیە؟ گەردەکانی کۆکاین دێتن دەبەسترێتەوە بە وەرگری دووبارە. وەرگری دووبارە لەسەر خانەی پێش گەیەنکەیە. فرمانی چیە؟ ئەو دەمارە گوێزەرانەی کە لە گەیەنکەی قلیشدا هەن دووبارە هەڵی دەمژێتەوە. واتە دەمارە گوێزەرەکان دووبارە دەگەرێتەوە بۆ ناو گەیەنکەی بۆ ناو دەمارەخانەی پێش گەیەنکە. کاتێک کە ئەم دەمارە ئەم وەرگری دووبارەیە بەهۆی گەردەکانی کۆکاینەوە پێیان دەوەستێت ئیتر ڕاست دەوەستن واتە سمەن لە کار دەخەن ناتوانن دەمارە گوێزەرەکان دووبارە بمژنەوە بەمەش دەبێت هۆی بەرزبوونەوەی ڕێژەی دەمارە گوێزەرەکان لە گەیەنکەی قلیش. بەرزبوونەوەی دەمارە گوێزەرەکان لە گەیەنکەی قلیشدا ڕاستەوخۆ کار دەکاتە سەر زێدە و وریاکردنەوەی دەمارەخانەی پاش گەیەنکە. کەواتە لە وێنەی سێیەمدا ئەگەر بێت و سەیری کەین لە وێنەی سێیەمدا دیارە لە وێنەی سێیەمدا قوتابیان ئەگەر تەمەشا وێنەکەی کەینێ لە وێنەی سێیەمدا لە وێنەی سێیەم دەرێ خانەی پاش گەیەنکە زێدە وریا کراوەتەوە خانەی پاش گەیەنکە زێدە وریا کراوەتەوە ژمارەی وەرگرە پرۆتینەکانی لە پەردەی خانەی پاش گەیەنکە کەم دەبنەوە لە ئەنجامی ئەوەی ئەو دەمارە گوێزەرانە لێرە ڕێژەیان زۆرە خانەی پاش گەیەنکە زێدە وریا دەبێتەوە زێدە وریا دەبێتەوە کەواتە لێرە پرسیارێکمان دێتە پێش. کاریگەری دەمارە گوێزەرەوە لەسەر خانەی پاش گەیەنکە چیە؟ یەکەم، دەبێتە هۆی زیاتر وریاکردنەوەی خانەی پاش گەیەنکە. کاتێک کە خانەی پاش گەیەنکە زێدە وریا دەبێتەوە، ژمارەی وەرگرە پرۆتینەکان کە لەسەر پەردەی خانەدا هەن کەم دەبنەوە. ئەگەر بێتو تەمەشا کەینەوە ژمارەی وەرگرە پرۆتینەکان کە لێرە هەیە، ئەم ڕەنگانە هەمان هەیە، تەمەشا دەکەینێ بە ڕەنگی مۆرە، ئەمانە ژمارەیان زۆر لە گەردە پرۆتینەکان. بەڵام بە بوونی بە بوونی ڕێژەیەکی زۆر لە دەمارە گوێزەرەکان، بە بوونی کۆکاینەکە ژمارەی وەرگرە پرۆتینەکان کەم بووە. کەواتە کاریگەری کۆکاین لەسەر پەردەی خانەی پاش گەیەنکە دوو کاریگەری هەیە، یەکەمیان خانەی پاش گەیەنکە زێدە وریا دەبێتەوە، دووەمینیان وەرگرە پرۆتینەکانی لەسەر پەردەی خانەی پاش گەیەنکە کەم دەبنەوە، ژمارەیان کەم دەبێتەوە. ئەجا قوتابیانی خۆشەویست کاتێک کە ژمارەی وەرگرە پرۆتینەکان لەسەر پەردەی خانەی پاش گەیەکە کەم دەبنەوە، ئەم مرۆڤە پێویستی بە بڕێکی زیاتر دەبێت لە چ؟ لە خواردنی کۆکاین بۆ ئەوەی بگاتە هەستی ویستراوی خۆی. بۆ؟ چونکە زۆر تاخیر لێرانە دەگاتە هەست لە یانی چێژ لە مادەکە وەردەگرێت بۆیە پێویستی بە بڕێکی زیاتر لە چ دەبێت؟ لە مادەی کۆکاین دەبێت. بۆ؟ چونکە لێرانە کەمتر وریا دەبێتەوە، پێویستە بڕی کۆکاینەکە زیاتر بێت هەتا وریابوونەوەی زیاتر بێت بەهۆی کەمبوونەوەی بڕی وەرگرە پرۆتینەکان. لە خاڵی چوارەمدا کاتێک کە کۆکاینەکەی لادەبەین لە کاتی بابەنی دابڕاندا لابردنی کۆکاین کە کۆکاینەکەمان لادە لێرانە دووبارە دەرپەڕانەوەی دەمارە جۆزۆرەکان بۆ ناو گەیەکە قلیش و هەروەها مژینەوەی بەردەوام دەبێت، بەڵام کاریگەری کۆکاینەکە هەرمایە، وەرگرە پرۆتینەکان لەسەر پەردەی خانەی پاش گەیەکە هەر بە کەمی ماونەتەوە، بەڵام دەمارەخانەی پاش گەیەکە وریابوونەوەی کەم بۆتەوە بۆ قوتابیان بەهۆی کەمبوونەوەی ژمارەی وەرگرە پرۆتینەکان. ئەمە وێنەیەک بوو دەربارەی کاریگەری مادەی کۆکاین لەسەر لەسەر خانەی خانەکانی دەماغ یاخود لەسەر گەیەنکەی دەماری. کەواتە بە شێوەیەکی گشتی کاریگەری کۆکاین لەسەر گەیەنکەی دەماری یاخود لەسەر دەمارەخانەکان دوو کاریگەری کاریگەریی لەسەر خانەی پێش گەیەنکە هەیە، کاریگەری دووەمی لەسەر خانەی پاش گەیەنکە هەیە. کاریگەری لەسەر خانەی پێش گەیەنکە دەبێتە هۆی وەستاندنی دووبارە مژینەوەی دۆبامین کە بریتین لە دەمارە گوێزەرەوەکان لەلایەن خانەی پێش گەیەنکەوە و کاریگەری دووەمیان دەبێتە هۆی وا لە خانەی پاش گەیەنکە دەکات کە زیادە وریا ببێتەوە، لە ئەنجامی ئەم زێدە وریابوونەوە دەبێتە هۆی کەمبوونەوەی وەرگرە پرۆتینەکان، کەواتە لەو حاڵەتەدا مرۆڤەکە پێویستی بە بڕێکی زیاتر لە خواردنی کۆکاین دەبێت بۆ گەیشتن بە هەستی ویستراوی خۆی. ئەمە کاریگەری کۆکاین بوو لەسەر گەیەنکەی دەماری یاخود لەسەر دەمارە خانەکان. بەڵێ قوتابیان ئەمانەمان هەمووی باس کرد، ئێستا دێینە سەر پێناسەی دۆبامینیش دەمارە گوێزەرەیە. کاریگەری کۆکاین بوو. وەسفی میکانیزمی کاریگەری کۆکاین لە باری ئاڵۆزبووان بکە. دەرێ کۆکاین دووبارە مژینەوەی، ئەمە دوو خاڵە کە باسمان کرد، دووبارە مژینەوەی دۆبامین دەوەستێنێت، بەمەش دەمارەخانەی پاش گەیەنکە ژمارەی کەمتر لە وەرگرەکانی پرۆتین بەرهەم دێنێت، واتە ژمارەی وەرگرە پرۆتینەکان لە پەردەی خانەی پاش گەیەنکە کەمتر دەبێتەوە. خاڵی دووەم، ئەمەش وا لە کەسی بەکارهێنەر واتە ئاڵۆزبوون دەکات بڕێکی زیاتر لە کۆکاین بخوات بۆ دەستکەوتنی بڕی پێویست لە دۆبامین. تێبینێکمان هەیە دەرێ گەردەکانی کۆکاین لە گەیەکەی دەماری دەبەسترێن بە وەرگری دووبارە، کە بەستران بە وەرگری دووبارە ئیتر دەبێتە هۆی وەستاندنی دووبارە مژینەوەی دۆبامین. ئەمە دەربارەی چ بوو؟ دەربارەی کاریگەری کۆکاین بوو لەسەر گەیەکەی دەماری. دێینە سەر ئەم خشتەیە هەیە قوتابیان، ئەم خشتەیە، ئەم خشتەی ئێستا کە دەیبینن ئەگەر بێت و تەماشای کەینێ ئەمە وێنەیەکە دەربارەی دەرمان و خراپ بەکارهێنانی. دەرمان و و هەروەها خراپ بەکارهێنانی ئەم خشتەیە قوتابیانی خۆشەویست نووسرایە بۆ تێڕوانینە، بەڵام لەسەر قوتابی پێویستە هەر شەش جۆرەکانی دەرمان بزانێت، بۆ نموونە وەستێنەرەکان و هەروەها وریاکەرەوەکان، هۆشبەرەکان، وڕێنەپێکەرەکان، tetrahydrocannabinol مان هەیە لەگەڵ هەڵمژراوەکان، بەڵام ئەوەی زیاتر مەتلوبە یەکەم و دووەمە، چونکە لە کتێبەکەت باس کرایە، وەستێنەرەکان و و هەروەها وریاکەرەوەکانن، نموونەکانی کحول و ئازار لابەر و هێمنکەرەوەکان، ئەمانە دەربارەی وەستێنەرەکانن و هەروەها وریاکەرەوەکانیش بریتین لە ئەمفیتامین، کۆکاین و هەروەها نیکۆتین. ئەم دووانە زۆر زۆر گرنگن. ئەمە دەربارەی دەرمانەکانی کۆکاین بوو و هەروەها بابەتەکانی دیش. بەڵێ قوتابیانی خۆشەویست لە بابەتی ئەوڕۆمان کۆتایی هات. تا وانەیەکی تر بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.